Detective! Detective! ژمارە حەوت بۆ عاشقانی سینەما تەنها ژمارەیەک نییە. زۆرێکمان بینەری ئەم شاکارە سینەمایە بوون. وەرن با بەیەکەوە پەردە لەسەر هەندێک نهێنی لاببەین و ببینین کە دەرهێنەر دەیڤد فینچەر چەند بە وردی و بە کارامەیی هەموو شتەکانی بەستۆتەوە بە ژمارە حەوتەوە، کە دڵنیام ڕەنگە زۆرێکتان تاکوی ئێستاش سەرنجتان نەدابێت. لە دیمەنی سەرەتای فیلمەکەدا کۆمەڵێک باڵەخانە پیشان دەدرێت کە هەموویان بە ژمارە حەوت دەست پێ دەکەن. ڕێک حەوت خولەک دوای دەستپێکردنی فیلمەکە پەیوەندییەک دەکرێت کە سەبارەت بە ڕووداوێکی کوشتنە. حەوت کارەکتەری سەرەکی لە فیلمەکەدا هەیە. کارەکتەری سەمەرسێت لە نواندنی مۆرگان فریمەن حەوت ڕۆژی ماوە بۆ خانەنشینبوونی. فیلمەکە حەوت تۆنی ڕەنگی باڵادەستی بەکارهێناوە کە هەریەکەیانی بەستووەتەوە بە تاوانێکەوە. تەنانەت دیمەنی کۆتایی فیلمەکە لە کاتژمێر حەوتدایە. چ شتێکی دیکە هەیە باسمان نەکردبێت؟ تۆ بۆمان بنووسە و با نهێنییەکانیش ببن بە حەوت.